بەیانەکە من کێمایەک بەامێکە پامێکە کۆمەڵێک ئاماژەی گرنگی تیا سەبارەت بە وەزعی ئێستا بە جۆری بەرنمەیەکی نیشتیمانی بۆ دەربازبوون لەم دۆخەچەق بە سوی ئێستای کوردستان هەڵوێستێکی ڕوون و ئاشکرا لەسەر دو ئەنجامە ڕاگەیانراوەکان لە حەژمارکردنەوەی بەشێشی کەم لە سندوقەکانی دەنگدان بەڵام گرنگ ئەوەیە ئەم وڵاتی ئێمە دووچاری کۆمەڵە قەیرانی گەورە بووە پێویستی بە دەستپێشکەری نیشتیمانی هەیە بۆ دەربازبوون لەم قەیرانان و چارەسەکری خۆ